هاتون بۆ بەسەرکردنەوەی ئەم پرۆژەی نەخۆشخانەی چوارسا قەرەوێڵی لە سلەیمانی بەداخەوە ئەم پرۆژەیە زۆر دواکەوتووە بەداخەوە لەبەر کۆمەڵێک کێشەی تەعاقودی و بێنەوبەرە ماوەیەکی زۆرە خەڵکی سلەیمانی چاوەڕوانی تەواوبوونی ئەم پرۆژەیەن بەڵام بە هیمەتی ئەم ئەندازیار و ئەم فەرمانبەرانەی حکوومەت و بەسەر پەرشتی کا کامەران وەزیری ئاوادانکردنەوەی حکوومەتی هەرێم توانیمان کێشەکانی تعاقدی ام پروژه چاره سرکین و صدر و مقابلی چینی و به هروها به هاوکاری شرکه چی کنسلتنتی ایتالی من بدل نیایو دلم ام پروژه 400 سالی پینه چه با توابون سلیمانی شایسته و پروژه لما جوانتر چاکتری شی با بکره اوی که با ایمه تاکید کرا و تو پیم عقد تازه پیش کتایی سالی 2012 ام پروژه توابه با گرانکاری گوره لدیزاین و لتجیزاتی و هیوادارم سود من ببین لو تجربه تالی ام نخوشخانه که جاری چی که باو خوارو خیچی پروژه کن من با عقد کن من نروات تره و بدل نیعیش و دلیم اموکو حکومت بدو داتچونی پیویز بو همو اکم کردیانا دکین و بارش سرشانی خوب من یزانی پروژه کن با جوانی با چاچی و با خزمتی کمالانی خلچ کردوسان و سلیمانی که کتایی پیویز